بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان خۆشەویستان، ئێمە بڵێن لە دەرسی ڕابردوو کە باسی ئەو گومانەمان کرد کە بریتی بوو لەوەی کە قورئانی پیروز کیفایەتە و یعنی ڕەتکردنەوەی کوی گشتی سنت و بڵێن قورئان کاملە و هەموو شتی تێدا و هیچ پێویستیمان بە سنت نییە. ئێمە بەڕاستی لە دەرسی ڕابردوو کە باسمان کرد گوتمان خاڵی یەکەم ئەوەیە کە ئێمە بە خودی قورئان ڕەدی ئەم گومانە بدەینەوە و باسمان کرد کە قورئانی پیروز دەیان ئاياتی تێدایە کە فەرمانەکە دەبی مسلمان بە شوێن پێغەمبەر بکەوی، درودی خوای لەسەربی. و خاڵی تر ئێمە گوتمان دەیان ئاەتی ترمان هەیە کە خوای گەورە باسی ئەومان بوو دەکە کە دەبی مسلمان جێرایەلی پێغەمبەر بی، درودی خوای لەسەربی، نەک تەنیا جێرایەلی خوای گەورە. بۆیە خوای گەورە لە هەموو ئەو ئاەتانەی کە ئاماژەمان بە هەندێکیان کرد، بڵێن لە دەرسی ڕابردوو، یا أيها الذين آمنوا أطيعوا الله والرسول، و بە شێوازی تر یا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول، کە عەتفی ئیطاعە لەسەر ئیطاعەی پێغەمبەر لەسەر ئیطاعەی خوای گەورە، دەیان ئەو ئاەتانە و لەو ئاەتە کە بە ڕاشکاوی خوای گەورە دەفەرمێت من يطع الرسول فقد أطاع الله، هەر کەسێک جێڕایەلی پێغەمبەر بی، درودی خوای لەسەر بی، وەک ئەوەیە کە جێڕایەلی خوای گەورە بووە. کەواتە جێڕایەلی پێغەمبەر، ئیطاعەی پێغەمبەر ئیطاعەیەکی مستەقلە. ئەگەر بێت و هیچ پێویست نەکە، کەواتە چ جیاوازیەکەی ئەو وەختی تەنیا خوای گەورە باسی ئیطاعەی خوا دەکە؟ بەڵام کاتی کە خوای گەورە لە هەموو ئەو ئاەتانە ئیطاعەی پێغەمبەر دەبەسرێتەوە بە ئیطاعەی خۆی، ئێدی ئەمە بەڵگەیە لەسەر ئەوە کە دەبی بەڕاستی سنەتی پێغەمبەر، درودی خوای لەسەر بی، وەکو دین، وەکو تەشریع وەربگیرێ. بەڕێزان، لێرەدا یعنی ئەوەی بەرامبەر بوو نمونە دێت چ دەڵێت کە ڕەدی ئەم شتە دێتەوە؟ دەڵێت ئێمە حەدیسێکمان هەیە کە ئیمامی طەبەرانی ڕیوایەتی کردووە کە پێغەمبەر، درود خوای لەسەر بی، دەفەرمێت أطيعوني ما كنت فيكم، یان ما دمت فيكم، یان ما دمت بين ظهرانيكم. یعنی دەڵێ ئەم حەدیسە ئیمامی طەبەرانی ڕیوایەت کردووە و شێخ ئەلبانی تەسیحی کردووە. لێرەدا بەڕێزان ئێمە یەک دوو قسە دەکەین. خاڵی یەکەم، باشە ئەدی ئێوە هەرێ خێرە ئێوە ئیمانتان بە حەدیث نەبوو؟ هەتا ئێستا ئێوە هەموو ئەو بەڵگانە کە دەینەوە ئێوە بۆ ئەوەی کە کوی گشتی حەدیث ڕەت بکەنەوە بە بخاری مسلم و بە هەموو ئەو حەدیثانەی کە کوی گشتی لەسەری کوکن کە صحیحن. هەرێ باشە خێرە لێرە حەدیثە کە ئیمام طەبەرانی لە معجەمێکی طەبەرانی هاتووە کە ئەم معنایەی تێدایە، ئێوە بەهەند وەرەگرن، ئێوە دەکەن بە بەڵگە، ئێوە قسەی لەسەرەکەن؟ ئێدی ئەمە چ مەنهەجەکە؟ ئایا ئەم مەنهەجە مەنهەجەکەی ڕاستە؟ ئەتو چۆن تو شتێک دەکەی بە بەڵگە کە تو خود ئیمانت پێ نییە؟ جارێک ئەدی ئەمەش حەدیث نییە؟ ئێ تو ئیمانت بە بخاری و مسلم و بە حەدیثە صحیح نییە، ئەم حەدیثە ئەتوو بوو. کەواتە بەڕێزان، ئەم نەوعە کەسانە بەڕاستی ئینتیقائین، دەگەڕێن بە شوێن ئەو بەڵگەیەک. ئیتر ئەم بەڵگە جاروایە قسەیەکە، قسەیەکی کەسەکە نیسبەتەکەی هەر زەعیفە و بەلکو زۆر جار حەدیسەکە زۆر زەعیفە یان تەنانەت مەوزوعە، دێن دەکەن بە بەڵگە بۆ ئەوەی کە حەدیسی صحیح پێ ڕەت کەنەوە. ئیدی ئەمە چ مەنهەجەکە؟ بۆیە ئەگە بێنە سەر حەدیسەکە، بەڕێزان، حەدیسەکە من خۆم کە بە شوێنی گەڕایمە، بەڵێ شێخ ئەلبانی بە صحیحی دایناوە بە پێی بڵێن سەنەدەکەی، مەسەلەن بە پێی مەنهەجی خۆی کە ئەویش اجتهادی کردووە لە ئەخیری. بەڵام من خۆم یعنی دیتم کە یەکێک لە گەورە زانایانی حەدیث، کە یەکێک لە گەورە ئەئیمەی عیلەلی حەدیث، کە ئەبوو حاتەمی ڕازیە، کە لە سەردەمی ئیمامی بوخاری مسلم بووە و یەکێکە لە گەورە ئەئیمەی عیلەلی حەدیث، کە دەڵێت ئەمە حەدیثەکێ باتڵە. کەواتە با شێخ ئەلبانیش بە صحیحی دانابیتن و یعنی بۆچی لێرە تو قسەی یەکێک لە گەورە ئیمەی حەدیث کە ئەبوو حاتەمی ڕازیە، کە ئەسڵ وایە ئەحکامی متەقدمین بە هەند وەربگیری ئیش پێ بکرێ، و ئەگە بێت و یەک لە زانایانی متأخرین، تەنانەت ئەگەر یەکی وەکو ابن حەجەر عەسقەلانی و یەکی وەکو ئیمامی ذەهەبی و ابن کەثیر و ئەوانە حکمیان بە پێچەوانەی حکمی ئەئیمەی متەقدمین بی، نابیتن ئەو وەختی تۆ حکمی متأخرین وەربگری. ئەحکامی متأخرین لە چەند حالەتێکی دیاریکراو وەردەگیرێ. ئەمانە هەمووی بەڕاستی یعنی دەبی ئینسان ئاشنایی پێبی، دەبی شارەزایی پێبی، دەبی ئەهلی پسپۆر و ئەهلی تەخەسوس قسەی تێدا بکە. ئەمە خاڵە. خاڵێکی تر بەڕێزان، ئاخر ناکرێت، ممکن نییە ئەم حەدیسە ئەگەر گریمانە بڵێن صحیحیشە. مومکین نییە ئەم حەدیسە تەخسیسی هەموو ئەم ئایەتانە بکە کە لە قورئاندا هاتووە کە فەرمانەکە بە ئیتاعەی پێغەمبەر پێغەمبەری خوا درود خوا لەسەر بی و فەرمانەکان بە هیچی مقەیەدی نهاتوونە. وەکو ئاماژەمان پێکرد ئەو چەند ئاەتەی کە خویندمانەوە و دەیان ئاەتی تریشی هەیە، لە هەموو ئەو ئاەتانە بە مطلقی هاتووە بەڕێزان، ئیتاعەی پێغەمبەر درودی خوای لەسەر بە مطلقی هاتووە. دوای خاڵێکی تر بەڕێزان، ئەمە بەڕاستی یعنی کەمکردنەوەی پێگەی ئیسلامە ئەگەر یەکێک ئەم قەناعەتەی هەبی، وەکو ئەوەیە بڵێ ئیسلام ئاینی پیروز ئیسلام تەنیا هاتبوو لە بوو جەزیرەی عەرەبی و لە بۆ عەرەب و لە بوو کۆمەڵە کەسەک و و کۆتایی پێ ئەمە ئەدی یەکێک لە یعنی تایبەتمەندیەکانی ئاینی پیروزی ئیسلام ئەوە نییە کە بڵێن شمولیەتە و و عمومیەتە و کە عامە و بۆ هەموو، یعنی وما أرسلناك إلا رحمة للعالمين وما أرسلناك إلا كافة للناس. ئیدی باشە خوای گەورە پێ ئەم پێغەمبەری ناردووە بۆ هەموو ئومەتەکەی هەتا ڕۆژی قیامەت، نەک تەنیا بۆ سەحابە کە ئەوان دەڵێن نا ئیتاعەی پێغەمبەر تەنیا واجب بووە لەسەر سەحابە، بەڵام دوای وەفاتی پێغەمبەر صلی الله علیه و سلم ئیتاعەی پێغەمبەر کۆتایی پێ هاتووە. ئیدی ئەمە چ قسەیەکە؟ باشە چۆن دەکرێ ئەم هەموو دەیان ئایات لە قورئانی پیروز مەفعولی نەماوە ئێستا، یعنی ئێمە هیچ یعنی بڵێن حکمی لێ وەرناگیرێ؟ ئەمە چ منطقەکە؟ چۆن دەکرێ مەسەلەن ئەمە یعنی ئەو وەختی یعنی وەکو بڵێ کە ئەنەما قورئان یان بڵێن ئیسلام تەنیا لە بوو یعنی مسلمانان لەو سەردەمە هاتبوو، کە ئەمە خاتەمی خاتەم الئەدیان ئەوەیە کە یەکێک لە تایبەتمەندەکانی ئاینی پیروز ئیسلام بۆ ئەوەی کە یعنی لەگەل هەموو سەردەمەک بگونجێ هەتا ڕۆژی دوایی، یعنی دەیان تایبەتمەندی و خەسائیس و ئەوە هەیە لە ئاینی پیروز ئیسلام. کەواتە ممکن نییە، منطقی نییە، عقل ڕەفز دەکە، عقل ڕەت دەکەتەوە. ئەمە خاڵێکی تر بەڕێزان، ئەگەر وابی ئەدی ئەمە ئیشی چییە؟ ئەدی ئەمە ئیشی زانایانی ئسوڵی فقەیە. مەسەلەی تەخسیسی عموم ئەمە بابەتێکی ئسوڵیە، ئەمە بابەتێکی ئسوڵیە. بەڵێ هەمانە حکوممان هەیە لە قورئان سنت تەخسیسی کردووە، جمهوری زانایانیش لەسەر ئەوەیە کە ئەمە بابەتێکی ئاساییە و هەمانە و نمونەی هەیە لەسەری، و یەکێک لە وەزایفی سنە کە دوای دێنە سەری، یەکێک لە وەزایفی سنە بەرامبەر قورئان ئەوەیە کە تەخسیسی عمومە، تەقییدی مطلقە، بڵێن تەبیینی مشکلە، تەفسیلی مجملە، ئەوانە وەزیفەکانی سنەن بەرامبەر قورئان. بەڵام ناکرێتن بەڕاستی لێرە مەسەلەن کەسێک بێت ئەم قسەیەمان بۆ بکە کە هیچ پەیوەندی بە علمی هەر لەوانەیە نەزانی علمی ئوسولی فقهی هەر نەخویندبی. تو وەرە ئەگەر ڕاستەکەی وەرە ناوی یەک لە زانایەکانی ئوسولی فقه کە زانایەکی معتەبەر بی لە مێژووی ئیسلامدا، لە ئیمامی شافعیەوە بگرە کە دەڵێن مؤسسی علمی ئوسولی فقهیە، هەتا ئێستا یەکێک لە زانایە معتەبەرەکان لە علمی ئوسولی فقه کە ئەم قسەی کردبی، کە ئەم حکمەی دابی. آخر ناکرێتن کەسێک پزیشکەکە، مهندسەکە، نووسەرەکە، نازانم چییە، ینی بێت بڵێت وڵا ئەها ئەم حەدیسە یعنی دەلالەتی ئەوەیە تەخصیصی ئەو هەموو ئەم هەموو ئاەتانەمان بوو دەکە کە باسی ئیطاعەی پێغەمبەرەکەن بە مطلقی هاتووە، بەڵام تەنیا ئەم حەدیسە کە ئەسڵەن حەدیسەکە زەعیفە، وەکو گوتم ئیمام ئەبو حاتم دەڵێت باتڵە، وەڵام ئەم حەدیسە تەخصیصی ئەو هەموو ئیطلاقەمان بۆ دەکە لەو هەموو ئاەتانە. ئەمە بەڕاستی قسەیەکی هیچ بنەمایەکی زانستی نییە. بۆیە بەڕێزان خاڵێکی تر، ئێمە دیسان هەر لە قورئان دەیان ئاەتمان هەیە یان چەندین ئاەتمان هەیە کە خوای گەورە فەرمانەکە، فەرمانی مسلمانەکە بۆ ئەوەی کە ئێمە بگەڕینەوە بۆ لای پێغەمبەر، بۆ ئەوەی کە ئێمە ڕازی بین بە حکمی پێغەمبەر درود خوای لەسەر بی، بە قەزای پێغەمبەر درود خوای لەسەر بی، و احتیکام بکەین بە فەرمانەکانی پێغەمبەر درود خوای لەسەر بی. بۆ نمونە یەکێک لەو ئاەتانە کە زۆر یعنی توندە بەڕاستی و زۆر ڕوونە و زۆر ڕاشکاوە و یعنی هیچ مەجای ئەوەی تێدانیە بەڕاستی کە کەسێک گومانی بمینی، کە خوای گەورە سوند دەخود بە زاتی جەلالی خۆی، بزانێت کە بابەتەکە گەورەیە گرنگە، کە خوای گەورە لە سوورەتی نیسا دەفەرمی چی؟ فلا وربك لا يؤمنون. سوند دەخود بە زاتی گەورەی خۆی ئەو کەسانە ئیمانیان نییە، ئیمانیان کامل نییە، تەواو نییە، ئەو کەسانە ئیماندار نین. چێنە ئەو کەسانە یا الله؟. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم. هەتا ئەو کاتەی کە ئەتوو بکەن، ئەتوو یا رسول اللە، ئەتوو بکەن بە حەکەم لە نێوان خۆیاندا، نەک بەس تەنیا ئەوندە کە بکەن بە حەکەم لە نێوان خۆیاندا و ڕازی بیتن بە حکمی تو لە ناچاری نە. دوای ئەوە دەفەرمی چی؟ ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. تەنانەت ئەمەندە کیفایەت نییە کە ڕازی بن بە حکمی تو، بەلکو دەبی لە ناخ و لە دڵ و دەروونیشیان حوکمی تووان پێ مەقبول بی. بزانێ بەڕێزان چەند دەقیقە. یعنی تەنانەت یەکەک بۆ نمونە بڵێتن وڵی لەبەرەوە من مسلمانم و ئەمەش قسی پێغەمبەرە درود خوا لەسەر بی، من ئەگەرچی بەڕاستی عقلم نابڕی، ئەگەرچی من پێم خۆش نییە، یعنی حەزم لێ نییە، بەڵام ئیتر لەبەرەوە مسلمانم لە ناچاری من هەرکوبی دەبی پابند بم، ئەمە ئیمانەکەی تەواو نییە. دەبی لە ناخ و دڵ و دەروونی خۆشیدا دەبی ڕازی بی، دەبی قبولی بکە ئەم حکمە، لەبەرەوە مادەم لەلایەن خوایە، مادەم لەلایەن پێغەمبەری خوایە، ويسلم تسليما، تەسلیم ببی بەبێ ئەوەی اعتراض بکە، بەبێ ئەوەی ئەدی ئەگەر ڕەت بکەتەوە، ئەدی ئەگەر هەر قبولی نەکە، ئەدی ئەگەر هەر بە دین حساب نەکە. ئیدی بەڕێزان زۆر خەتەرە. من نازانم ئەو کەسە ئەگەر خۆی بە مسلمان دابنێ ئەخر چۆن دەکرێ؟ ئەخر ئەمەیە تەفسیری حەقیقی لایەن مفسرین، لایەن زانایان، و چۆن دەکرێت تو بێی کۆی گشتی سنت ڕەفزی بکەی؟ ئەدی ئەمە خوای گەورەیە، ئەمە قسەی خوایە. ئەدی تو ئەگەر خۆت بە قورئانی دادەنێی، ئەگەر تو ئیمانت بە قورئان هەیە، ئیدی ئەمە قسەی خوایە، وەرە جێبەجێی کە. چۆن جێبەجێ دەکەی ئەم ئایەتە لە کاتێک کە ئەتوو قسەی پێغەمبەر، کردەوەی پێغەمبەر، کۆی گشتی سوننەتی پێغەمبەر درودی خوای سەر بی لەلاتەوە مەرفوزە؟ لە ئایەتێکی تر کە خوای گەورە دەفەرمێت وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم. واضحە نییە بۆ هیچ کەسێک، بۆ هیچ ئیماندارێک، چ پیاو بی چ ژن بی، کاتی کە خوا، تەنیا خوا نا، خوا و پێغەمبەری خوا کاتی کە فەرمانەکەن، کە قەزائەک، کە حوکمەک دەرەکەن، کە ئەتوو بڵێ وڵای من سەر پشکم بەجێی بکەم یان بەجێی نەکەم، بە قسەی بکەم یان بە قسەی نەکەم، بە شوێنی بکەم یان بە شوێنی نەکەم، من سەر پشکم، ئەمە ئیماندار نییە. هەر شتێک وڵی بە دڵم بوو، وەکو ئێستا ئەوان دەگەڕێن بە شوێن حەدیسەک، بە شوێن قسەیەک، مادەم خزمەت بە بیرۆڕا و فکرەکانیان دەکە، دێنوەری دەگرن، قبولی دەکەن. باشە بەڕێزان، ئەدی ڕولی ئیمان لێرەدا چییە؟ ئەگەر هەر شتەک وەڵایی ئەگەر بە پێی هەوا و ئارەزوو و فکر و بیر و ڕەئی من بی ئەو وەختی من قبولمە، بەڵام ئەگەر پێچەوانە بی پێم ڕەفزە، ئەگەر تەنانەت قورئانیش بی یان فەرموودەی بی صحیح بی، ئیدی ئەمە ئیمان چ دەوری دەمینی بەڕاستی بەڕێزان؟ بۆیە ئەمانە ئاەت کۆمەڵە ئاەتی ترمان هەیە بەڕێزان کە خوای گەورە یعنی هەڕەشە دەکە، هەڕەشە لە مسلمانان دەکە لەوەی کاتی کە پێچەوانەی فەرمانی پێغەمبەرەکەن درودی خوای لەسەر بی. کۆمەڵێک ئاەتمان هەیە پێچەوانەی فەرمانی خوا و پێغەمبەری خوا، نەک بەس تەنیا فەرمانی خوا، یعنی کاتی ئەو کەسانەی کە پێچەوانەی فەرمانی خوا دەکەن یان پێچەوانەی فەرمانی پێغەمبەرەکەن درودی خوای لەسەر بی، یعنی ئەوانە چ عەزابەک و چ بڵێن سزایەکیان هەیە. بۆیە خوای گەورە باسی منافقەکانەکە، یعنی کە ئەمانە بەڕاستی ئەمانە صفاتی منافقن، کە خوای گەورە دەفەرمی چی؟ ويقولون آمنا بالله وبالرسول. ئەمە خوا باسی منافقەکانەکە کە ئەوانە دەڵێن ئێمە ئیمانمان بە خوا و بە پێغەمبەری خوا هەیە، وأطعنا، و ئێمە جێرایلیشیان بووینە. ثم يتولى فريق منهم من بعد ذلك وما أولئك بالمؤمنين. بەڵام دوای ئەوە کۆمەڵە کەسێک پاشگەز دەبنەوە، ئیتاعەی خوا و پێغەمبەریشی کردووە بەڵام پاشگەز دەبیتەوە، ئەمانە ئیماندار نین. لە ئاەتێکی تر وإذا دعوا إلى الله، تەنیا إذا دعوا إلى الله نا ورسوله. بزانە بەڕێزان لە هەموو ئەو ئایەتانە کاتی کە باسی گەڕانەوە بۆ لای خوا، بۆ لای پێغەمبەری خواش، کاتی کە بانگەوازی کەسێک دەکرێت بۆ لای حکمێکی خوا تەنیا نە، حکمی پێغەمبەری خواش، وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا فريق منهم معرضون. یعنی کۆمەڵە کەسێک دێن پێیان خۆش نییە، ڕازی نینە بە حکمی خوا و بە حکمی پێغەمبەری خوا، نەک بەس بە حکمی خوا، بە حکمی پێغەمبەری خواش کاتی کە ڕازی نەبی ئەوانە ئیماندار نینە. بەڕێزان هەندێک لە ئاەتەکان تایبەتن بە بڵێن بە جێبەجێ نەکردنی فەرمانی پێغەمبەری خوا درود خوا لەسەر بی، تایبەتن، یعنی لێرە ئەسڵەن باسی. گوێڕایەلی و باسی بڵێن جێبەجێ نەکردنی فەرمانی خوای تێدا نییە. بۆ نمونە خوای گەورە دەفەرمێ چی؟ فلیحذر الذین یخالفون عن امره ان تصیبهم فتنە فتنە او یصیبهم عذاب الیم. با چاک ئەوەنە هەڕەشەیەکی توندە لە بۆ ئەو کەسان ئەوەنە چاک بزانن ئەوانەی کە پێچەوانەی فەرمانی پێغەمبەرەکەن درود خوای لەسەر بی ئەوانە تووشی فتنەیەکی گەورە دەبن یان تووشی مصیبەتێکی گەورە دەبن و ئەوانە بەڕاستی سزایەکی سەختیان بۆ ئامادە کراوە. لە ئاەتێکی تر بەڕێزان خوای گەورە باسی یعنی ئەوەمان بوو دەکە باسی قیامەتمان بوو دەکە کاتی کە ئەو کەسانەی کە بڵێن کافرن و کە دەچنە دوزەخ ئەهلی دوزەخن دەڵێن چی کە خۆزگە بە چ دەخوازن ئەو کافرانەی کە دەچنە دوزەخ؟ خوای گەورە دەفەرمی چی؟ یومئذ یود الذین کفروا وعصوا الرسول لو تسوى بهم الارض ولا یکتمون الله حدیثا. دەفەرمی چی؟ ئەو کافرانەی کە دەچنە دوزەخ ڕوژی دوایی خۆزگە بە چ دەخوازن؟ خۆزگە بەوە دەخوازن کە یەعنی خوای گەورە بیان کەت بە خۆڵ بیان کەت لەسەر زەوی تەختیان بکە. ئەوانە چێنە؟ ئەوانەی کە کافر بوون و و پێچەوانەی فەرمانی پێغەمبەریان کردووە. یعنی بزانە نەک بەچی کافر بوون، لەبەرەوە چونکە پێچەوانەی فەرمانی پێغەمبەریان کردووە. يومئذ يود الذين كفروا وعصوا الرسول. یعنی لێرە ئەسڵەن باسی عصیانی خوا نەکراوە. یعنی لێرە خوای گەورە نەیفەرموو عصوا الله ورسوله. خۆی چۆن من يطع الرسول فقد أطاع الله ومن يعصي الرسول فقد عصى الله. بە هەمان شێواز کەواتە لێرە باسی عصیانی ئەوەی کردووە، پێغەمبەری کردووە درودی خوای لەسەر بی. لە ئاەتێکی تر کاتی کە باسی کافرانە کە بە هەمان شێواز لە جەهەنەم، إن الله لعن الكافرين وأعد لهم سعيرا. خوای گەورە نەفرەت لە کافرەکانی کردووە و دوزەخی بۆی ئامادە کردوون. خالدین فيها أبدا، بە بەردەوامی تێدان. لا یجدون ولیا ولا نصیرا، هیچ پشت و پەنایان نییە لە جەهەنەم. یوم تقلب وجوههم فی النار، و لە جەهەنەم ئالوگۆڕیان دەکەن، دەین و دەبەن دەموچاویان بۆ ئەوەی کە عذاب زیاتر بخۆن. ئا لێرە مەوزعی شاهد، یقولون، چ دەڵێن ئەوان؟ یقولون یا لیتنا اطعنا الله واطعنا الرسول. خۆزگا دەخوازن، دەڵێن خۆزگا ئێمە جێرایەلی خوامان بکرد و جێرایەلی پێغەمبەریشمان کردبوو، نەک تەنیا جێرایەلی خوای گەورە بەلکۆی پێغەمبەریش. ئاخر ئایەت بەڕێزان کە خوای گەورە دەفەرمێ چی؟ ئینا ئەرسەلنا ئیلەیکم شاهیدا ئینا ئەرسەلنا ئیلەیکم ڕەسولا شاهیدا عەلەیکم کەما ئەرسەلنا ئیلا فرعون ڕەسولا. دەفەرمێت ئێمە نێردراوەک پێغەمبەرێکمان بۆ ناردن و شاهد بیت بەسەرتان، وەکو ئەوەی کە ئێمە پێغەمبەرێکمان نارد بۆ فیرعەون کە موسا بوو عەلەیهی سەلام کە شاهد بوو لەسەر فیرعەون. دوای دەفەرمی چی؟ فعصا فرعون الرسول، نەک لێرە فعصا فرعون الله، فعصا فرعون الرسول فأخذناه أخذا وبیلا. بۆیە بەڵام دەبینین فیرعەون بێ ئەمری پێغەمبەری کرد، بێ ئەمری موسای کرد عەلەیهی سەلام. یعنی لێرە وەکو ئەوەیە کە بێ ئەمری خوای گەورە کردبی. لێرە فەرمووی فعصا فرعون الرسول فأخذناه أخذا وبیلا. بۆیە ئێمە وا بە توندی بڵێن لەناومان بردوو و بڵێن عەزابماندا. بۆیە بەڕێزان بەڕاستی ئەمانە هەمووی قسەی خوان، ئەمانە هەمووی ئاەتن لە قورئانی پیروز، ئەمانە هەمووی باسی ئەومان بوو دەکە بەڕاستی کە دەبی بە شوێن پێغەمبەر کەوین، بە شوێن بەرنامەکەی بکەوین، فەرمانەکانی ئەو بە هەند وەربگرین، جێبەجێی بکەین، وەکو دین مامەڵەی لەگەل بکەین، بە شێوازێکی پیروز مامەڵەی لەگەل فەرموودەکانی ئەو بکەین و بڵێن جێرایەلی قسەی ئەویش بین و وەکو سەرچاوەی تەشریعیش قبولی بکەین. ئێمە ان شاء اللە تعالی کاتمان تەواو بوو، لە دەرسەکانی داهاتوو ئێمە ئەو بابەتە زیاتر قسەی لەسەر دەکەین و بە درێژی زیاتر ڕوونی دەکەینەوە. وآخر دعوانا الحمد لله رب العالمین.